بەڵێ بەناوی خوای بەخشندەی میهرەبان، دیارە ئەو گرتنانە لە دوای هەڵوێستی 23 حوزەیران دەستی پێکردووە، فشاری سیاسییە و گرتنێکە لە دەرەوەی یاسا و هەر هەمووی پێشێلکاری گەورەی مافەکانی مرۆڤە، دەزگای ئەمنی لە شاری هەولێر لێی بەرپرسە و ئەنجامی داوە. سەرەتا ڕۆژنامەنووسێکیان دەستگیر کردین، دواتر کارمەندێکی کەناڵی لۆکاڵی کۆمەڵی ئیسلامی لە شاری هەولێر و دوێنێ لە قەزای خەبات سێ ئەندامی ترمان کە بەرپرسی لقی قوتابیان و دوو کارگێڕی لقی قوتابیانە دەستگیر کراوە لەلایەن ئاسایشی پارتیەوە و ئەمڕۆش زاوایەکی بەڕێز مامۆستا عەلی باپیر کە بە جلی ماڵەوە هاتۆتە نزیکی مارکێتێکی ماڵی خۆیان شت بکڕێ ڕفێنراوە. ئەمانە هەر هەمووی پێشێلکاری گەورەی سۆران ئەگەر مافەکانی زانیاریتان مرۆڤن و هەبێ ئەو لەلایەن کێ پێشێلکاریانەن ڕفێنراوە؟ لەلایەن چ هێزێکەوە؟ لەلایەن دژە تیرۆری پارتیەوە فڕێنراوە، لەلایەن دژە تیرۆری پارتیەوە ڕفێنراوە، ئەمانە هەر هەمووی پێشێلکاری گەورەن، ئێمە وەکو پەرلەمانی کوردستان، وەکو سەرۆکی لیژنەی مافەکانی مرۆڤ لێی بێدەنگ نابین و سەرجەم ڕێکخراوە نێودەوڵەتیەکان و سەرجەم قونسوڵخانەکان ئاگادارەکەین لەوەی لەسەر هەڵوێستێک کە لایەنێکی سیاسی دەینوێنێ ئەندامەکانی دەگیرێ وەکو چۆن لە پێشووە بەرامبەر تەڤگەری ئازادی کە نزیکە لە پەکەکە لە زاخۆ، خەڵکیان گیراوە، خەڵکیان ڕفێنراوە، لێیان دراوە، هەمان جۆر هەڵوێست بەرامبەر بە لایەنێکی تری سیاسیش دەگیرێتە بەر، ئەمانە ئەو ئەو سلوکانەن کە ناو و ناوبانگی هەرێمی کوردستان پێش ناشیرین دەکا و هیچ جۆرە تۆمەت و ڕوونکردنەوەیەکیش قبوڵ ناکەین بە ناوی تیرۆرەوە. ئەمڕۆ وەکو چۆن لە لە چەند ڕۆژی ڕابردوو وەزارەتی دەرەوەی ئەمریکا دەڵێت بە ناوی یاسای بەرەنگاربوونەوەی تیرۆرەوە پێشێلکاری گەورەی مافەکانی مرۆڤ دەکرێ، بەڵێ وایە، ئەو ئەو ناو و ناونیشانە کە بە ناوی تۆمەتی تیرۆر خەڵکی پێ دەڕفێنن، بەڵێ کاک خەڵکی پێ سۆران یانی دەگرن، ئێوە پێتان لە وایە بە ماوەکانی ناوی ڕابردووشا تیرۆرەوە هەمووی تۆمەتی بەتاڵە فشاری سیاسییە. کاک سۆران یانی ئێوە پێتان وایە لە ژێر یاسای تیرۆرەوە ئەندامانی کۆمەڵی ئیسلامی لە هەرێمی کوردستان دەستەسەر دەکرێن؟ بەڵێ پێمان وایە وە فشاری سیاسیشە ئەگەرنا چ لایەنێک بەقەر کۆمەڵی ئیسلامی لە ئیسلامیەکان هەڵوێستی ڕوون و ڕاشکاوانەی لەسەر تیرۆر و تیرۆرستان و شەڕی تیرۆر هەبووە لە باش. خودی مامۆستا عەلی باپیر لە فراکسیۆنەکەی لە پەرلەمانی کوردستان بە ڕوون و ڕاشکاوی کۆمەڵی ئیسلامی هەموو هەڵوێستەکانی ڕوون و ڕاشکاوانە بووە و ئەندامانی ئێمە ئەندامانێکن پابەندن بە سیاسەتی کۆمەڵی ئیسلامیەوە بۆیە ناکرێ و نابێ ئەمە بکرێتە بەهانە بۆ فشاری سیاسی و ئێمە ڕێکاری پەرلەمانی دەگرینە بەر و بەو دەزگا ئەمنیانە دەڵێین تکایە دەست هەڵگرن لەم جۆرە فشارە چونکە هەرێمی کوردستان تەحەمولی ئەوە ناکا یەکڕیزییەکەی تەبایی نێوان لایەنەکان تێک بدرێ ئێمە هێزێکی ڕەسمی فەرمین لە پەرلەمانی کوردستان لە حکوومەتی هەرێمی کوردستان بۆیە ناکرێ بەم جۆرە مامەڵە لەگەڵ ئەندامانمان بکرێ و مامەڵە لەگەڵ ئەندامی هەر لایەنێکی تریش بکرێ، ئێمە بەڕاستی پێمان وایە ئەمە فشاری سیاسییە و بەکارهێنانی دەزگای ئەمنییە بە ناوی تیرۆرەوە، ئەگەرنا دادگاکانی هەرێمی کوردستان چەندین کەس تۆمەتی تیرۆری لەسەر بووە بەرائەتی دەرکردووە ئازادی ناکەن، ئەمە پێشێلکاری گەورەیە و لێی بێدەنگ نابین و دەبێ بە زوویی دەست لەو جۆرە فشارانە هەڵگیرێ، ئەگەرنا ئێمە پێمانوایە ناوخۆی هەرێمی کوردستان، تەبایی نێوان لایەنەکان، یەکڕیزی نێوان لایەنەکان ئەوە قەبوڵ ناکا هەر ڕۆژەی ئەندامێکی لایەنێک بفڕێنرێ و فشاری لەسەر دروست بکرێ بە حوکمی ئەوەی کە هەڵوێستێکی سیاسی هەیە لەگەڵ لایەنی دەسەڵات لەم ناوچە نایەتەوە. بەڵێ کاک سۆران تۆ جەنابت باست لەوە کرد کە ئەمە ئەوەی کە بەرامبەر بە ئەندامانتان دەکرێت فشاری سیاسیە ئەم فشارە سیاسیانە یانی لەو هەڵوێستەی کە لە دانیشتنی ڕابردووی پەرلەماندا هەتان بوو سارتان دەکاتەوە لەو هەڵوێستە؟ نەخێر ئێمە ئەمڕۆ کۆبوونەوەی فراکسیۆنمان هەبووە و بە یەکدەنگانە تاکیدمان کردوتەوە لەسەر هەڵوێستی خۆمان کە ئێمە لەگەڵ سیستەمی پەرلەمانین و دەبێت سەرۆک لە پەرلەمانەوە هەڵببژێردرێ و ئەمە بەردەوامین لەسەری هەڵوێستێکی زۆر ئاساییە و قەناعەتی لایەنی خۆمان وەکو فراکسیۆن و تەبەنیشمان کردووە بەردەوامیشین لەسەری بۆیە بەڕاستی زەمەنی ئەوە دەرچووە تێپەڕیوە خەڵکێک هێزێک بێ بیەوێ بە خۆ چاو سوورکردنەوە و بە خۆسەپاندن بیر لەوە بکاتەوە ئەندامەکانمان دەستگیر بکات تاکو ئێمە لە هەڵوێستی خۆمان پەشیمان بینەوە ئێمە لە لە ئاستی زۆر بەرزتر هەڕەشە لە پەرلەمانتاران کراوە لێمان لە فراکسیۆنمان کراوە ئەوجا بەردەوام بووین لەسەر هەڵوێستی خۆمان ئێمە ئەو هێزە نین کە بە هەڕەشە و گوڕەشە تەراجوع بکەین هەڵوێستێکیشە لە دیموکراتیەت نزیکە لە باشترکردنی سیستەمی حکومڕانی ئەم وڵاتە نزیکە. هەڵوێستێک نییە دژ بە نیشتیمانە و خیانەتێک نییە تاکو لێی بترسین فشارمان بخرێتە سەر. بەڵێ کاک سۆران باسی ئەوەت کرد کە ئەمڕۆ فراکسۆنی کۆمەڵی ئیسلامی کۆبۆتەوە دوا هەڵوێستی ئێوە لەو کۆبوونەوەدا چییە چی دەبێتن؟ دوا هەڵوێستی ئێمە پابەندبوونە بەوەی کە لە پڕۆژەکەمانا پێشکەشمان کردووە داوا دەکەین سیستەمی حکومڕانی بکرێ بە پەرلەمانی، سەرۆک لە پەرلەمانەوە هەڵببژێرێ یەک. دوو، مەجالێکی گەورە ماوەتەوە بۆ سازان، بۆ تەوافوق، فەرموو با لایەنەکان کۆببنەوە، ڕێک بکەون، چونکە ئێمە هەموو ئەو دەنگۆیانەش ڕەت دەکەینەوە کە دەڵێن سازانمان تێکداوە، ئەسڵەن نەریتی پەرلەمانی، کاری پەرلەمانی، ڕێکاری یاسایی وایە پڕۆژە پێشکەش دەکرێ، جیهەتی مەعنی دوایی کە پڕۆژەی پێشکەش کردووە بەرامبەر جیهەتی مەعنی دائەنیشێ و گفتوگۆ دەکا و پێکەوە دەگەنە ئەنجامێک. نەبووە خەڵک پڕۆژە و قەناعەتی خۆی بڵێ بەڵام بڵێن بۆچی پرست بە من نەکردووە. کاکە ئەمە قەناعەتی فراکسیۆنێکی پەرلەمانییە، دوای ئەوەی ڕێکاری یاسایی بڕیوە دەتوانین بێین گفتوگۆ بکەین، دەتوانین مەکتەب سیاسی لایەنەکان دەست بکەن بە گفتوگۆکانیان بۆی بگەنە ئەنجامێکی باش بۆی سازان بکەن. نە دنیا ڕووخاوە نە دنیا تێکچووە تاکوو خەڵک بێت ئەنداممان بڕفێنێ و و فشاری سیاسی بخاتە سەر لایەنگرانمان بۆی کە فراکسیۆنەکەی تەراجوع کا لەو هەڵوێستانە. ئێمە بە هیچ شتێک لەو فراش لەو لەو فشارانە تەراجوع ناکەین، بەڵام ئامادەی گفتوگۆ و سازانین و و هیچ کاتێکیش گفتوگۆ و سازانمان ڕەت نەکردۆتەوە. بەڵێ کاک سۆران عومەر سەرۆکی لیژنەی.